بەتەنها یادی 5000 شەهیدی کیمیابارانکردنی هەڵەبجە دەکاتەوە. ئەو بەشداری ئەو مەراسیمانە ناکات کە لەلایەن حکوومەتەوە بۆ ساڵ یادی کیمیابارانکردنی شارەکە ئەنجام دەدرێت، چونکە گەشتۆتە ئەو بڕوایی کە جگە لە بەڵێن و قسەی دووبارە هیچی نوێی تێدا نییە بۆ هەڵەبجەیەکان. خەدیجە حەمە سەعید خاوەنی 12 شەهیدی کیمیابارانەکەی ساڵی 1988ی هەڵەبجەیە. چەند ساڵە وعدمان پێدا، وعدی کوا؟ حکومەت و کەی پیاوە وعدی هەست؟ حکومەت پیاوە وعدی نەبەخوە. حکومەت لە تەلەڤیزۆنە 40000 کەس قسەی پێژێت گوێ ناداتێ. حکومەت ئیسا من کوڕێکم بڵێ وڵا دایکە درۆکەی سەلوتی خۆم ڕشەکەم عێراق جێڵم، هەر عێراق. ئیسا من 40000 قسە پێی جواو ناتۆ. هەر گوێ نانێ، هەر گوێ نانێ. ئەدازان لە تەلەڤیزۆنە خەڵکیان پێکا. ئەه، وەڵای من ئایمم لێو تەری قەومۆ. 16 ئەمساڵ جیاواز بوو بۆ هەڵەبجەیەکان. ئەوان تووڕە و نیگەرانن لە حکومەتی هەرێم، بۆیە لە یادی کیمیابارانکردنی شارەکەدا خۆپیشاندانیان ئەنجامدا و دروشمی ناڕەزایەتیان دژی حکومەت بەرز کردەوە. کەی بیرن ئەوە خەڵکی هەڵەبجەیەکە بە تەسەوری من بۆ لەبەرەوەی کە بۆە ئەوەی دوای 34 ساڵ. یعنی واقعایی تاڵەیە لەم شارە، واقعایی ناموارەیە لەم شارە، ئەمە بێڵێن یادکردنەوەیکی حقیقەت بۆ هەڵەبجە. من بەڕاستی پێشم گونجاو بوو کە هەر هەموویان بەشدار بنەوانەی کە لە یادەکانی ترا لە شوێنەکانی ترا بەشدارن ئێرە حقیقەتەکەیە، ئێرە ماڵەکەیە، ئێرە ئەو شوێنەیە کە تۆ توانی باسی خۆتی تیا بکەیت، ئازارەکانی خۆتی تیا ببینیتەوە. من سەرنجە ڕاکێشم بۆ ساڵی 2006 تاوەکو 2532 پرۆژە لە ئەنجومەنی وەزیرانەوە دەرچووە بۆ هەرێمی کوردستان. 333یان بۆ هەولێر و دهۆک بووە و 202یان 204یان بۆ پارێزگای سلێمانی بووە. لە پاڵ پارێزگای سلێمانیە چەند ئەبێ پرۆژەیان بەر هەڵەبجە کەوت، هیچ پرۆژەیەکی ئەوتۆ بەر هەڵەبجە نەکەوتووە. بەبەستم ئەوەیە ئەوەی کە لە دەسەڵاتە، ئەوەی کە لە ئەنجومەنی وەزیرانەیە با مەبەست ئێمە پێمان وایە، خەڵکی ئەم شارە پێی وایە بە مەبەست ئەم شارە وەلاکراوە، ئەنی پرشتوێ خراوە تەواو بە جۆری چکە بە قسەیەکی باززاری بڵێن ئیشی بەم شارە نەماوە ڕاستی. هەڵەبجە 8 ساڵە لە قەزاوە بۆ بە پارێزگا، بەڵام لەو ماوەیەدا ئەو شارە هیچ لە سیمای نەگۆڕاوە و حکومەت دەستی خزمەتگوزاری پێنەگەیاندووە. بەرپرسانی هەڵەبجەش بیانویان بۆ نەبوونی خزمەتگوزاری قەیرانی دارایی و نەبوونی بودجەیە. ئێمە لە دوومانی ڕابردووە جەناوی پارێزگار مەلەفێکی تەقدیمی ئەنجومەنی وەزیران کردووە کە سەرجەم سێکتەرەکان و معاناتی هەمووی تیایە و داواکاری هەمووی تیایە و پرۆژەی خزمەتگوزاری تیایە. ئەکرێت ئەوانەمان بۆ بخەنە بواری جێبەجێکردنەوە کە خۆی ئەبینێتەوە لە کۆمەڵە پرۆژەی وەستاوە بخێتە بواری جێبەجێکردنەوە. یەک دوو پرۆژەی استراتیژیمان هەیە و دامەزراندنی کۆمەڵە فەرمانبەرمان هەیە کە بەلایانی کەمەوە 500 فەرمانبەرمان ئەوێت تاوەکو ئەو سێکتەرانەی کە هەمانە بڕیکەینەوە و کۆمەڵە بەڕێبەراتیشمان هەیە کە دروستی بکەین. هەرۆک جەناوی پارێزگار لە بەرنامەیەک وتی بەڕێوەبەرمان هەیە بە تەنها خۆیەتی، تەنانەت کارگوزارێکی شینە کە دەرگاکەی بۆ بکاتەوە بەداخەوە. و ئێمە سێ مەلەفی زۆر گرنگمان هەیە لە پارێزگای هەڵەبجە کە حکومەتی هەرێمی کوردستان لە تاو نەبوونی بودجە و خزمەتگوزاری ئەم مەلەفانەی بیرشوێتەوە. لە پاش کیمیابارانکردنی هەڵەبجە و تێپەڕبوونی 34 ساڵ بەسەر ئەو کارەساتەدا هێشتا نەتوانراوە برینی هەڵەبجەیەکان ساڕێژ بکرێت. هەڵەبجەیەکانیش دەڵێن ئێمە بۆ هەمیشە بە تەنها جێهێڵراوین. هەورە زەحمەت شارپرێس، هەڵەبجە.